شرکو یمزن برزن استاش مقام یک بدنگی هنرمند پیونجاف پیشکش دکرید با برزیان بفرمید. من برای زگر هرچی مقام پیشکشتر نکم من رای من مستر شکره یا در اینجا رضا مندی و خوشویز بود پیش پسی من سریب راوم پیش پسی من سریب راوم باز با هنرمندی عزیز پیونجاف شرکوی مزن لشعری کی تردا
دروخساری گریاناوی خوتم تیکا با ام شعرم پلی خمی کی تر بداد من زانم هر کلالیو شعرت بو بجی احیلم وگ با پیرت بوی جهشتم نهات سال هلو جان نهات سال من نازانم ای هلو جان دیم ولد دیم ولد برزن دسین لی هلو شرکو بیکس با پخشانی کو تن پرچه شعریک با برزیم فرمید خوشکبرانی خوشویست هاوریانی عزیز ام یادتان باشو وفاتان باشو یادی شرکو شعر باش بر لهشتی ام اویل دلو سپاس و خوشویستی خومو یکی یکی مالبات و خانواده کمان بگین مدست همو بشدار بوانی ام یاد پرشکویا سپاس با میوانداری بر رو براتی گشتی روشن بیری و هنری سلمانی سپاس بو بجداری تیگ راینو سرانو روناک بیرانو هنرمندانو موزیک جنانو پیشکشکارانی هم یاده سپاس و دستخوشی بو هنرمندی پیکرساز کاکو شیر سعید کلسازدانی هم پیکره دا که شواز چینوی ستایلی موزاییکا بفایبر گلاس سبکراو قبارکی مترونی ویکا کارکش با سپاس و للم بر براتی گشتی روشنبیری هنری سلمانی و سپانسر کراوا سپاس و پیزانین با برای نوسری روشناموان کاکا کامران سبحان کل رخص نوجه بجه کردنی کارکانی ام یاده دا ارچی چشاو و من دو بوا ویستم بلیم او کارت سر رهندی استاو بطایبت با ام یاده لبردستان آیا بسپاس و کاری برای نوسر کاکا بختیار سعید و دیزاینی کاکو شهر سعیده استا ایو هر کارتکه دبینو من دلو پی درشتی فرمیس چی کارتکش کاک بختیار با چاپی او لزور درگای داوا تنانت درگای دزگای شرکو بیکس درگای سردمیش بلام نک هر درگایان لیه نکرد بوا درگاشیان بر رودا گالش دابو لوی که دزگای سردم دزگای شرکو بیکس که پیچی چکولی با سالیادی مرجی شرکو چاب نکر از خجالتم شرمزارم ای شاعرکی پارچی آزادی نشتی من لبرچاوی همو امیدیانه دلیم روشگارک تیکو توین هرچی بلیم خساره او غمبر من نیم روحی شرکو غمباره من دنگی اوم من رنگی اوم جگای خویتی سپاسی تیگ رای کانال میدیاکانی دنگ و رنگ و همو رجنامه نوسه خوشویستکان بکم به طیبتی دزگای میدیای کورسات که بردوام دنگ و رنگ و زنگ تان سالانه که لجوی ام یاده دا هر از رینگیتا و سپاس بو برای رجنامه نوس که اکشالا و جعفر امین بو بلاو کردنوی قلمی ملتیک که البومی که چندین وینه لویزگکانی جیانی شرکو بکس دا لخوی گرتوا آخر ایوان هاوریو ایشگری آزارکانی شعری شرکو بوی اوین تان وقت چراکانی سر حلموت و قندیل تروسکی هیوای شعری شرکونو بو حتا حتایا لبیروری ام خاکش دا بزندویتی امینه اتوا ام ایواریا پارچی آزادی علی لیکمین ساعت وقتی ام یادوا تو قبولی سرم دا اگرم وک وفایک وک بفری روانینی چی نواباریوم وک وفا بو هاوری چی دیرینم ام ایواری روحی برزفری شرکو علی من اموی بو ام یادو بو ام جاره رنگی شعری بکم بو دیاریو
پێشکەشی ڕۆحی بەفرینی کاگنە و شیروان مستەفا بکەم. بۆیە منیش ئەمەوێ لێرە و ئەم ئێوارەیە لە پارچی ئازادیەوە ئەم پەخشانەی خۆم بەبای وەشتا بنێرم بۆ گردی زەرگەتە. ئاخر هەموو ڕێوگانی ئەم سەفەرەتان بە درێژایی خەم و بە پانی قوڵی کۆستان ئێوە هەر لێرن، ئەوە ئێمەین بۆ یادی ئێوە مەدالیای نەمری ئەدەین لە یەخەی ئەو درەختانە. دەفەرمون بە ڕاستپاردەی ڕۆحی شێرکۆ و لە شاعیرەکەی پارچی ئازادی نیشتیمانەوە ئەم شێرکۆنامەیە ئەنێرم بۆ گردی زرگەتە. لەسەر هەوری چاوتەڕی زەرفی ئەم نامەیە نووسراوە من وەکو گوڵێکی هەڵوەریوی پارچی ئازادی ئەچمە پاڵ گوڵە گریاوەکانی گردی زەرگەتە و لایەنی خاک و خەڵکەگرم. من وەکو ڕیحانە ئەچمە ئەو باخە و شعری خۆم ئەنێرمە ئەو دەشتە و لایەنی پاچی ئاوەگرم. من وەکو باڵندە ئەچمە لای ئەو کەلە و شعری خۆم ئەنێرمە ئاسمان و لایەنی ئاسۆگە و فرینی بەرزی باڵندەی سادەی و بێفیزی ئەو شاخانە ئەگرم. دەفەرمون لە پارچی ئازادیەوە بۆ گردی زەرگەتە. ئەمڕۆ لەو پەڕی غوربەتی گەواڵە هەوری مل بە کوێنی گردی زەرگەتەوە تا ئەو پەڕی دخوبی خۆڵە خۆڵە مێشەکانی سەرشەقام و تا ئەگاتە بەرایی دەشتە زەرد هەڵگەڕاوەکان و بەر شەوقی کزی شوعلەی چاوەکانی سلێمانی و ئینجا لەوێشەوە تا دێتەوە ناو ڕیاڵە هەڵقرچاوەکانی ئازاری ئەم خەڵکە و بەدەم ڕێگاوە ئەبن بەسەر وێدی سەرزمانی ئەو گوڵانەی شوێن پێی باخسە سەر هەڵگرتووەکان کەوتون و لە دامێنی گردە خۆڵە مێشەکاندا بە کلووکۆوە ئەگرین و کەچکی دیسانەوە سەر لە نوێ لە سەرابەوە دێنەوە. شەک ژنیانە ئێستا سەرم پڕە لە هەور و بروسکەکان لە بیرەوەری مەدەن لەسەر قەراغی نۆزدەی پێنج وەستاوم و دەستم بە لقێکی وشکە و بووی ئەو کۆستەوە گرتووە. بەڵام ئاخر ئەمە خەم نییە بۆ نائومێدی و دۆشدامان، بەڵکو حەسرەتێکی هەڵدیرساوی بە لرفەیە کە جیانی هەژارانی ئەم خاکە کوانوویەتی و دڵ و دەرونی هەمووان هەوارگەیەتی و خۆشەویستی سەرکردەیەکی خاکی چاوجێتی کە سەرەکەویتە سەرگردی هەناو ڕەشی زەرگەتە فرمێسی هەڵوەری و چوار دەور دەگرن. پۆل پۆل هەڕەنگی کوژراو لێدێنە پێشەوە کە ئەگەر ڕێیتەوە ناو شاری باخچە نیلیەکان و لە شەقامی درێژی وڵاتی تارمایی و تخوبەوە ئەگەر ڕێیتەوە ئەو ساتی ئەگەی هەندێک جار ئاوا بوون ئەبن بە هەڵاتنەوە. ئەو ساتی ئەگەی وەرینی خەمەکان ئەبێ بە ڕوانەوەی ئومێدەکان کەوتن بە هەڵسانەوە هەندێک جار لە گریانەوە تروسکای ڕێباز و ڕێگا دێتە دەرێ و لە هۆن هۆنی فرمێسکدا بەردەوامی ئەپشکوێ و لە گردەوە هیواهاژە ئەکا و لە فیراقدا وەسڵ تازە ئەبێتەوە و لە ئاوابووندا نیشتمان هەڵدێتەوە و لە ترسدا دڵنیایی و لە نائومێدیدا شەوقی مۆمەکان ئەدرەوشێنەوە. کە ڕووبارێم بێ ئیتر ڕووبارەکانی تر لە جووڵە و ڕۆشتن ناکەون و سەرچاوە هەر هاژێتی لە هەر دڵێکە نێرگزێ بڕوێ تۆ لەوێی لە هەر چاوێکا تیشکی هەڵفڕێ تۆ لەوێی تۆ گوڵە هێروی سپید بەقژی سەربەستی ژنانەوە پەڕە هەڵاڵەی تو ئەوینی لەسەر لێوی منداڵەکان تۆ مۆمی هیوای ناو دڵەشکاوەکانی لەسەر مەزاری شەهیدان وەنەوشەی چاوتڕی شەرم و شانازی لای شاعیر وشەیەکی هەرگیز بیر نابیت و
لای موزیک جن عاشق کن تو سمفونیای چی به کوتایی تو سمایی گریمونی جانی حتی گریمونی جان بمینه او سرودی رحمان بمینه او شقام بجی توش امینی قاسمای گریمونی جان بمینه او سروی روح بمینه او شقام بجی توش امینی چون که جانکان یم گرده قد شوالنابن شقامی گلست یکانی هیواده بیره دارد ابن کشکان و نوشه یکانی موسیقه لیره و برزبنوه جانی جنو هیوای مندالی بباوکو فرمیستی بوشمی مرد کجاو عشقی ونو مومی ونو پاش و روشی ون لو گرده دایا گورترین پارچی گلای اخیکان هلیره نوزه نوزی پنجکانو قیجا قیجی پرچکانو هراو نزای روحی روشی حشن هلیره هلیره دا اسمان گریاو لم گرده دا میجو سرو ملی لیبا جیماو هلیره دا آسوی جیان برو خوار دا بزی بوشوی واکان هموی سوی تا بویا کمجار لحشمتا لیره زمن وستا ام سحرای هناسان رو تنین آزارکانی قد شما بن جوی بنیبم خوالوا چی نابیسی چای بنیبم حسرتوا چی نابینی ام گرده جیلومای خوالستانو برای خمستانا چکل بیجی دیار راکشاو دار جانی مرگو دار جانی هیواو دار جانی رو خویستا گردی زرگتی تو لسر تروب چی هیوار راوستاوی اروانی تا ام زمانه دمی هومی دمی تنوکو دمی گروکشکو تو مومی داگیر ساوی تو لسر گوشی هیوای ام خلقه راوستاوی اروانی تا ام زمانه دمی گلی دمی سوتو دمی جدی خوری آسو ام پل پلی سفره چی بو کار رنگی گلکانی تو پل پل کرو به حل قبول باش نباش گیره ای پی ابردی لآو نرم تر بوی لدو کلیج گرکت با آرام تر بوی تو قمچی کامیان بوی مانگشو یا پنجه باران تو گلینه کامیان بوی هی پاییز یا گلارزان ای نورس از بیکه ام شکش نخیرهای دوائید بو تو همیشه زول سرخو آزارکانی خلقو تاجانکانی روحو گلاکانی خزانی ناموی ام خلقت را اجنی تو اگر روحت بگری آیا تو کلیت گرکت جویلی نابو لزمانی هارین دا وکو هیواکانی ام خلقه وردو خاش ابو تو بلام یک بنده خدایش جویلی نابو هنده جار آزاری ام کردش ای خواردی بلام وک چاویل که دخزاوی سلو تو پنجکانی هر دو دستش آگان لی نابو ام پل پلی سفره چی بو تو همیشه لناو تروسکایی هیوای مومکان دا زرده چی کالی ساده به فیزی زرگیو گری کمدو بوی گلی جاریش وکو درختی چی حپساوی بروی شمی آزاره راماو لقولی گومه بطنیا را اوستای آخر تو همیشه حساری بوی لسیبر و هتاو آسوی بوی تو بلام نورسی جوانی رنده یو نیبونه و تیافری کتری ساده ای هوای قصه رو بر رو کمی دنو بخنده تواری روناگ بیری پرسیل که وفاداری اپوسلی من که نفس برزی سویس که زرنگی و لدوائیش ده توشی نشاهوی چی بالکراوی ازادی تیافری تو یکی آگه بوی تو بلام چندین گنموجوی جیان تیار روای و درخته با پوشاچه چی غمبرو جاکاو بلام بردوام با هیوای زردخنو سرکرده لخزانی خلقو هیوایگ لطروز کدانو مومیگ لشوکی جوانیو رگاگ لخرمانو دلی هجاران لم زوتانا هنوکا چاوم لیا گرده چی غمبری تشخولاوی خوی لروحت حلا چشه
بو اوي لم يادده لتك شاعره كي باشي آزادی ده پیک و دواج گرتان تازه دیدارتان لروحی سلزی کجاوی رنگکانا جاویدان ده بنیشه هنوکا چاوم لیا نورسی چیز پی پارچی آزادی گمه سپی اکاو شک جنی سپی اکا بو اوی لم یاده ده لاوان نویه چی شیرکویی من جونه بیر ام رومن چوار گولی هیوا ادم لقش و ریش و روح هست بیکد چوار مومی هیوای رنگ و رک دا اجی سینم چوار شعنی شیرکو بزرده خور آوه روان اکم چوار آخی هناسش مخمنا و ام پخشانه و ببای وشتا اینیرم هر چاو باجی رینو هر علین هر دی رنگ لناو پلا حوری چیز پیدا خبیلی کوت بی رنگ لگل شاعر که پرچی آزادی نشتیمان دا سفری کرد بی رنگ او روشل دامنی گردی زرگده تاو دور او دور پیاوی چی باری چی سنو رشپی پوشاگ نیلی لبرداو جگریگ لدستی چپ داو سنو بری روح سو دیش با پاسوانی وطمان خوی دیو را من کدو کچین پیشاو پیاوه که دیار نماو بلا املو شوه نداد یارو بدم رگاوه نوسی لسر پره ملیک امی بابا جهشت وی رنگ مین از دارکان رنگ نیرین آزوی دکان فرمیسی هیوای تازه تان باش وقت چون نورس اسپیا که ام گرده بجنگ و جارو خولم یشه نایتوا وقت چون هناس اسپیا حل فریوکانی جنانی انفال نهات نوا وقت چون دو چایو رشی مناله چی حلب در رویو ایتر نهاتوا من ایش بو جورو لبرای دشتی نور یک دا که بردوام وینه امیدی مندالانی بیدای کباو که رش باشکانه چیشه لویل پیمانگه روازی رازگویی به هشتی خدا دا اما ما مستای هیوای خاقی سادو هجار بیلانکان من ایتر ارو نایم و بو اروی بو اروی ای آس کشینه که بو اروی ای رنگی هل بزر کاوی مو مستی اکان ای رنگی بی رنگی ترابی کو ای رنگی وقتی آبی کو ای رنگی پاش مرده پرتو ای رنگی هیوا بو جغرافی ای زلو ای رنگی تم کمان لبو لیلی سلمانی دا بو اروی دت خوهرش روی او مومان جبه هلا که اچه تو موندانی بره او خلقو رنگی او هزل روناکان جبه هلا که چرا گرچه که ریش موران یکان رگا بو مومان سپیه گل جنگو میکان چول کرو او رنگ تو خان جبه هلا که دیتو ناو رنگدانی امیدو رنگی که بردوام لکلو رنگی هجار بیدال دکان جانا بیتوا رنگی بلینی بو اوی لیا داشتکانی روشی حشر دا بو تی بنوزین و وگ رنگی سرکتن لبیشلانی تاریچی ایره دا بو تی بجیرین و خوران عزیز همه کومل کتر شعری که جفن و بو یکم جاریش لیره لحضوری ایو شرکوی مزند کومل تاکی کرنوی بچی چی خوم هیا سی چوار کورتا شعر حزاکم با تان خیرم و کتایی بمیاده دهیم لهندستان شون پنجه شاهان دیر نمان جه پی فیلکان دیر نمان نره شیرو حیله اسبی میرکانو گرمه گرمی تپل جنگی شازادکان هیچ دیر نمان لهندستان او وینه هر زنده او جه پی که هر ماو او بار رای که هر اجی هی بزنل هری گاندیه پیش آلا
پێش ئاڵا خۆی من ئازادی ڕەنگەکانی ئاڵام ئەوێ بەر لە سرود من سەربەستی وشەکانی ناویم ئەوێ بەر لە ڕادیۆ من ڕزگاری هەموو دەنگەکانم ئەوێ بەر لە تیڤی من سەربەخۆی تەواوی جوگرافیای هەموو چاوەکانم ئەوێ بەر لەوانیش پڵنگەیەکم بۆ نان و مەرکانەیەکم بۆ ئاو چرایەکم بۆ دیوار و کراسێکم بۆ وڵاتی ڕووت و قووتی هەژارانی ئێرە ئەوێ ئێمە خۆرەتاومان زی و کردمان بە پەردە بۆ ژووری ژنی تازە سەدان ئەستێرەمان دزی بۆ چلچرای کۆشکی تازە مەمچی دایک و شیری منداڵانمان دزی ڕەنگی باخچە و خەونی گەنجەکانمان دزی و گۆمان دزی و شاخمان دزی و هەر تێر نەبووین چونکە ئێمەی قارەمان و کوردی زیندوی میدیا و کەیخوسرەوی هەڵبژاردن سبەی گەڵاکان هەر هەموو ئەچنە سەر تەلانی دەندان تا دەنگ بدەن بەو دارانەی ئەبن بە نوێنەری دارستان من جۆم لێ بوو لقێک بە لقێکی ئەوت باشە ئێوە دەنگی خۆتان ئەدەن بەچێ ئەوی ژووتی بەو دارانەی کە پەرێزیان پاکە و دەستیان لە دەستی بەفرەچێ و ڕەجیان لە ناو سەرماندایە و ئایندەوا لە چاویاندایە و باوەندەکانیش بەدەن و یەکەیەکە وێنەی دڵێکی گەورەیان لەسەر قەدیان هەڵکەندووە لە ناو نەختینەی دنیادا لە شەرواڵی نەخشا و بە گوڵی مرواری پادشاوە تا کراسی بەتاڵی ئاڵتون چنراوی والی و سوڵتانەکان بۆ پاپوجی زمڕووتی شاژنەکان هیچیان نەبوون بە سیمبولی خۆشەویستی و نەچوونە ناو مۆزەخانەی دڵی خەڵکی وەکو کاسکێتەکەی دیوارا و کراسە سادەکەی ماندێلا و دعلی غاندی نازانم تۆ من بۆ خۆم چوار باڵم هەیە یەکێکیان بایەکی ئامەد پێی بەخشیوم بۆ ئەوەی شعرم هەمیشە بڵند بفڕێ دووهەمیان خۆرەتاوێکی لای کرماشان پێی بەخشیوم بۆ ئەوەی هەرگیز خورافات پێم نەوێرێت سێهەمیان ئەوینی کەرکووک پێی بەخشیوم بۆ ئەوەی وێنەی ئەو یارە حەت گلێنم جێ نەهێڵێ چوارەمیان هەورێکی عفرین پێی بەخشیوم بۆ ئەوەی هەردەم ئەم سەرم بە بارانی کەسک بسپێرێ چوار گوێچکە لەو تەنها یەک دڵ چوار جۆگە لەو تەنها یەک زێ چوار تەلان و یەک دارستان نازانی تۆ من بۆ خۆم چوار باڵم هەیە و بەڵام هەر تاقە یەک ئاسمان بەفری سەر جودی وا ئەڵێ ئەژدیها هات و ئەژدیها ڕۆیشت ژەنەرال هات و ژەنەرال ڕۆیشت بەڵام ئەوەی هەرمایە و هەرچیز هەر نەڕۆیشت و قەت ناڕوا دارووبەردی کوردستانە شوورەی دیارەکە ئەڵێ ناوی سوڵتان و والیەکان وەکو ناوی هەندێ قاچکی ژەهراوی و ناوی هەندێک گورگ و بەراز بیرچوونەوە و لە مێژوودا بوون بە غوبار بەڵام ئەوەی بیر نەچوو هەرمانەوە و بوون بە نان و بوون بە ئاو و بوون بە گوڵی ماڵەکانمان شەهیدانی کوردستانە بە نێزەرەکانی ئەنکەرە و بە عەقڵی دوور لە هەتاو بڵێن
بله اتوانن جماری کتر کجرا و کان زیاد کن بله اتوانن جماری علق علقی زنجیر کان زیاد کن اتوانن بگله ولامی گل کان من بدنوا بزری پوش ولامی جاد کان من بدنوا با آپاتی ولامی باخش کان من بدنوا با تاریکی ولامی روناچی بدنوا اتوانن زیات لهجاری من زیک خنوا اتوانن زیاتر لبختیاری من دو خنوا بلام اوی هر چیز بوتان ناکره بیگرن و بیکوشن یان لیمان دو خنوا یان لیمان ستنوا خوشمستی کردستانه.